باشە بۆچی زۆرێک لە ئەکتەران جیاتی دەکەن و پێیان وایە کۆمیدیا کاری تۆ ئەمە لە جیاتی هەموو هونەرمەندەکانی هەرێمی کوردستان ئەو ئەرکە قورسە مەرگرتیە کەویش کۆمیدیای ڕەشە من دێم لەو بەرژەوەندیانە دەدەم من شۆڕشم لەسەر بەرپرسە هونەرمەکان کرد من شۆڕشم لەسەر مۆدێلەکان کرد باش حەمکۆ بۆ تۆمەتبار دەکەیت کە چەندین داهاتی هەیە گەمژێ ڕەنجێکی 2014م کڕیە دەفتەر کوشتە چی کەسە قەردارم ئەوە زۆر مهمە ئەو پرسیاری سیاسەتە زۆر مهمە زۆر کەس بە من دەرێت تەداخولی سیاسەت مەکە تو هونەرمەندی هونەری خۆت بکە بە کوڕی بەرپرس و مەسوولەکان دەرێن شازادە فلان و شازادە فلان حەمکۆ کاتێک گەڕایەوە لە بەریتانیا لەلایەن سەرۆکی هەرێمەوە بەڕێز مەسعود بارزانی پێشوازی لێکرا گوتم پێویستە ئەو سەرکردانێک کە هەیە زۆربەیان ماوەیان بەسەر چووە پێویستە فڕیان دێن سەودێک کە حەمکۆ لەلایەن بارزانی گوتراوە هێلی سوورە حەمکۆ لەلایەن حەزبەکەی بەڵکو بلۆکیش کرا کەناڵی بارزانی من دەمەوێت ڕەخنە دێبگرم تۆ خۆت نای ئیمپراتۆر لە خۆت نا فلان کەس و فلان کەس نارم ئەوان لە من باشن من لە هەموویان خراپترم وەری ئیلا دەبی وەڵان تەحەمل ناکە ئیلا دەی یەڵا من دەمەوێت خزمەتی هەمووتان بکەم سلێمانی دوهۆک زاخۆ کەرکووک لە زۆنەکەی دیکە بۆ کەس احتراف بە حەمکۆ ناکات مەوزوعەکە مە دەبی زۆر دوو شت دێکجار بکەینەوە سیاسی لێ بکەینەوە خەڵکیش هاوڵاتی لاهور لاهور کەشە بووکە مووچەی دەداتە 10,000 کەسی خەڵک مێشیان دەماغ ئێستا ئێستا ئەو پەیجانەی ئەو برادەرەی کەوا خەریکەوە لە ناو دەچیەوە ڤایرۆسە ئەوەی پێش هەموو شتە چی ئەو درامە بیانانە هەموو لە ناو دەبەم حەمکۆ بوو لەگەڵ هەر قسەکردنێکی مۆرکی سێکسی پێوە دیار ئای بۆ قبول دەکا پڕ بداتە خوشی خۆی مۆدێل کارەساتەکا ئەمن لەسەر ڕفراندەوە بە کەفارە من حەمکۆ هەمیشە لە کورتە ڤیدیۆکانی کێشەی لەگەڵ ئەو دوو خانمە مۆدێلە هەیە ڕاستە زیاتر باسی ئەوانە